ئازیزان خۆشەویستان، ئەمڕۆ دانیشتوین بۆ سازدانی ئاهەنگێکی خنجلانە بۆ برای بەڕێزمان کاکە حەبۆ سوورچی، ساڵیادی جەنابێتی 1/4/2024. ئینشاڵڵا بە بەند و بە گۆرانی کەم و کورتیمان ناوی ئەوانە دێنین ئینشاڵڵا، ئەوانەی لێرکوانە میوانن بە چاو جوانەکانی کاکە هەڵمەت مەنتق، بەدەست پەنجە زێڕینەکانی کاکە زانیاری کوردی، چووکەی هەموو لایەکتان حەمەی بەندۆ فەرموو ئێوە کۆڕ هەیە. یاڵا. هاي لێ دایێ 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 حەسکەر بووم لە بەغدایێ، هاي لێ دایێ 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 حەسکەر بووم لە بەغدایێ، هاي هارە دەڵێم وەرە وەرە ئەو بێوەفایە نایێ، هارە دەڵێم وەرە وەرە ئەو بێدینە نایێ. هاي کافر بەم حاڵە دەمرم بۆ هێندە بێدینی تۆ، هاي پێم بڵێ کامەدینەی با بێمە سەردینی تۆ، هاي ژینی لە من تێکدایە دڵداری و هەوینی تۆ، پارە دەڵێی قاقایکەوە خەندە و پێکەنینی تۆ، دەڵێی هاوڕیشمی خاوە زولفانی چینچینی تۆ، مەست و سەرخۆشم دەکا لێوی وەک هەنژینی تۆ، دەڵێی شیلەی هەنژینە هێندە شیر نەخینی تۆ، ڕەنگەکەی ئاسمانیە گوڵم چاوی شینی تۆ، بۆ من مایەی شادیە هەست و دەربڕینی تۆ، بۆ من مایەی شادیە هەست و دەربڕینی تۆ، قیمەتی بە ملیۆنە داخوازی و کڕینی تۆ، بۆ کاک حەبۆ سوورچیە زۆر مەرد و سەنژینی تۆ، بۆ حەبۆ سوورچیە زۆر مەرد و سەنژینی تۆ، دەتوانم سوێندێ بخۆم مەرد و خوێن شیرینی تۆ، مەرد و خوێن شیرینی تۆ. هاي بە چ سوێندت بۆ بخۆم ئەگەر دەڵێی وانییە، هاي ئەوەی دەڵێ وانییە ئاگای لە دنیا نییە، هاي بوختان و درۆ غەیبەت کاری نائینسانیە، ئەلاو بەندەی مەقسەدەم تەبایی و یەکسانیە، لەو زەمانەی ئەوڕۆکە ڕاگای لە برانیە، هەیا تێر هەیە برسی ئەو زوڵمە ڕەوانیە، هەیا زۆر دەوڵەمەندە ساحێبی بیستخانیە، لەگەڵ سێ چار وەنەوشە و ئیماڕە و کۆمپانیە، خواردنە ناخۆشەکەی تەشریب و بریانیە، هەموومان جێیەم دووزار لە سەفرە و سەیرانیە. ئەی ئیواشەیە فەقیرە محتاجی ئەگنانیە، دنیا شای و بەزم بی لەکنەوی گرانیە، ناژیرفانی بگەڕێی یەکحانەی تێدانیە، ئاو زروفەی ئەو ڕۆکە زۆر زۆر بێویژدانیە، ئەی ئەو زروفەی ئەو ڕۆکە زۆر زۆر بێویژدانیە، ئەوەی دەڵێ پشتی تۆم باوەڕکە ئەوهانیە، ئەوەی ئێستا من دەیڵێم قسەی سەر زمانیە، ناقسەی خوای گەورەیە و ناقسەی قورحانیە، ئەوەی لەگەردا لە بۆ هین و بۆ نانیە. هاي بۆ حەمەی حازی فەهمی دەیڵێمە و گۆرانیە، بۆ ڕێدار سوورچیە مەردێکی ئاوانیە، بۆ کاک بڵند تاقانەی دەیڵێمە و گۆرانیە، حەمە باندۆش بۆ دەڵێم چی شعری ڕەوانیە، حەمە باندۆش بۆ دەڵێم چی شعری ڕەوانیە. خودایە سوێندم بە تۆ هەزار جار دەڵێ مامان. ئای لە تۆ دەپاڕێمەوە قبوڵی کە دوعامان. ئای خودایە بە خۆت گەورەی هەر تۆی پشت و پەنامان. هەندێک کەس لەو زەمانەی بە درۆ دەبنە برامان. بۆ مەسڵەحەتی خۆیان دادەنیشن لە لامان. باسی هەندێک کەس دەکەم بە شعر و بە ئیلهامان. بەڕاستی زۆر بێزارم لە دەست هەندێک زەلامان. لە دواوە باسمان دەکەن ئێمە نییە ئاگامان. بەرەو ڕوو قسەی ناکەن قسەی دەکەن لە دوامان. لەو گۆڕەی باسمان دەکەن نییە گوناح و خەتامان. هەمنیشە و بەندەی دەڵێم لە بۆ بێ احترامان. بەسازانە بێگانەی کەنە فەرمان ڕەوامان. نازانم بۆچی ئێمە زەڕەک نییە وەفامان. ئای دەیاڵە زانۆ کوردی لێی دەبۆ حەبۆی برامان. دەیاڵە مامە زانۆ دەبۆ حەبۆی برامان. گەعدەی حەبۆ سوورچیە هەزار جار دەڵێ مامان. حەمە بەندۆش بۆ دەڵێ بە شعر و بە مەقامان. ئەو شۆکە بەڕێی دەکا بەڕێی دەکا سەلامان. ئەو شۆکە بەڕێی دەکا بەڕێی دەکا سەلام. تاکەی ئەو دڵە شێتەم عاشقی باڵای پەریوی. ئای بۆچی دەبێ ئەو دڵم شێت و دەربەدەریبی. ئای ئەگەر ڕۆژێ نەیبینم ڕاست دەمرم لە غەریبی. ئای دەترسم ڕۆژێ بڕوا ڕاست لە من بێبەریبی. خۆزگەم بەو دوکاندارەی گەریارم مشتەریبی. تاکەی لە دووری جوانیت ژیانم دەردەسەریبی. ڕۆژی لە خۆم نەبینم بەس خوڕم بەسەریبی. دەترسم یارم تووشی غەم و ژانە سەریبی. ئای بابی بە مێردی بدە تووشی دەربەدەریبی. مێرد بەیە کەچی بکە هەرۆچی کەم غەریبی. دیداتە کابرایەکی تا مردن لە گەریبی. دارەک لەسەر پشتی سەی دارەکیش لەسەریبی. ئای زۆر جاران بە خۆم دەڵێم بۆ حاڵی خۆت غەریبی. بۆ چ ناچێ داخوازیم تا مردن هاوسەریبی. وەحدەم دایە دەیخوازم تووچی سەرم وەریبی. بۆ کاک حەبۆ سوورچیە دەڵێی زابت تەدریبی. لە هەیکەلی دەڕوانم دەڵێی زابت تەدریبی. کاک ئەحمەدی شێخانی هارە دەڵێی مدەڕیبی. سەحەت سوورچی لە چێیە با حەمە برادەریبی. بۆ یونس حەبەشی بابەندم یەکسەریبی. بۆ کاک یونس حەبەشی بابەندم یەکسەریبی. ئای عاشقی گوڵێکی جوانم وەک ڕێحانێ بوونی. ئای لە جوانی و جەماڵی دار وەک بووکی ساڵۆنی. ئای سەرسینگی سپی جوانی هەر وەک شاشەی ئایفۆنی. دەڵێ ڕێحانە ڕەشە حەفت گەڕەک دەڕوابوونی. دار و لەنجەم بۆ دەکە لە شێوەی ئەڤەلۆنی. ئەمنیش لە داخی جوانی دەفڕم وەکی بالۆنی. با لەسەر تۆ بخنچم لە دەریای ئەمەزۆنی. بەیانیان دەچمە سەر ڕێی لێی دەکەم چاک و چۆنی. بەڵام زۆر بێوەفایە سەیرم دەکا بەمۆنی. دەڵێم بۆ وا سەیر دەکەی دەڵێم بۆ وا سەیر دەکەی خۆ ئەتوو دۆستی کۆنی. دەڵێ ئاخر هەڵماوەی بێزەنگ و تەلەفۆنی. حەبۆ سوورچی لێرەیە حەبۆ سوورچی لێرەیە ئاغام پێ دەڵێم چۆنی. مادەم گەعدەی حەبۆیە لێی دە لە ئاخیر تۆنی لێی دە لە ئاخیر تۆنی.